سڵاوی خواتان لێبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام خۆشحاڵین کاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێلزانی بە پشتیوانی خوا و بە هاوکاری هاوکارانم بڕگەیەکی نوێتان پێشکەش دەکەین لەسەر بۆیاخکردنی پارچەکانی ئۆتۆمبێل و لەگەڵ چۆنیەتی گرتنەوەی ئەو بۆیاخە بە شێوەیەکی زانستی و هەروەها چۆن دەزانیت ئەو پارچانە چ جۆرە ڕەنگێکی بۆ دەبێت و لە ڕێی ئەو کۆدەی کە لە شەریکەوە بۆی دانراوە لەگەڵمانا بن تا لەم بڕگەیەدا زۆرترین زانیاریتان هەبێت لەو بابەتەوە. بەڵێ بینەرانی ئەزیز و خۆشەویست ئێستاش هاتینە ئەم شوێنە پێم وابێت فڕنی پێڵێن فڕنی بۆیاخکردن کە تایبەتە بە بۆیاخکردنی پارچەی ئۆتۆمبیلەکان یاخود ئۆتۆمبیلێک کە دێتە ناو ئەگەر پارچەکەشی لێ نەکرێتەوە هەر لەسەر ئۆتۆمبیلەکەی خۆی ئەتوانن لێرەدا بۆیاخی بکەن. دەچینە لای بەڕێز وەستا ڕێبوار کە بەڕێزیان ئەزموونی زیاتر لە 35 ساڵ کارکردنیان هەیە لە بواری بۆیاخی پارچەی ئۆتۆمبیل و گۆڕینی پارچەکانی و چاکردن و تەعدیلاتیا هیوادارین لەم بەرنامەیەدا لەگەڵ بەڕێزیانە بتوانین زۆرترین زانیاری ڕاست و دروست بگەێنین بە ئێوەی بینەرانی ئەزیز و خۆشەویست هەرچەنە من لە دەرەوە زۆر ساردە بەڵام لێرە فڕنە گەرمە وەستا ڕێبوار جلێکی نیوقۆڵی لەبەرایە و ئێمەش خۆن جوان خۆمان پێچاوەتەوە وەستا ڕێبوار سڵاو لێ بێ. سڵاوی خوا لێ بێ بەخێرهاتنتان ئەکەم ویزاعەی پەیام بەخێر بێن سەر چاوم. سەلامەت بی و لەشت ساغ بێ یاڕەبی. سپاس ئەم ئەکەم. پارچەی لەبەر دەستی ئێمایە بەڵێ. پێم وابێ پارچە ڕەشی پێ ئەڵێن لە بەڵێ ئەمە بازاڕ وایە؟ پارچە ڕەشی بەڵێ پارچە ڕەشە دەعامییە ئەمانەوێ بۆیاخی کەین پێش ئەوەی کە بۆیاخین مادەیەکی پلاستیکی لێین ئەو مادە پلاستیکە بۆ ئەوەی کە هەڵنەیات چونکە ئەو مادە پلاستیکیە گەر لێ نێیت ئەو بۆیاخە بە غەسلێک بۆیاخەکە لێ بێتوانێ کابرا زەرەرمەند دەبێت لەبەرئەوەی مادەی پلاستیکی پێوە نییە بۆیاخەکەمان هەڵەوەرێ. ئێستا ئەمە یانی ئەگەر ئەگەر بۆ نمونە بیڵێم ئەم پارچەیە کەی ئەمە هی چ ئۆتۆمبێلێکە؟ ئەمە نیسان سەنترایە. نیسان سێنترا. بۆچی ئێوە بۆیاخیەکەن کە لە کاتێکا لۆک و تازەیە ئەی بۆچی دانەیەکی تری ناخاتە سەر نییە لە شەریکەوە نییە بە شەریکەی بێت و بۆیاخ کراو بێ وەک وەڵا ئەمە شەریکەی یان هەیە سکراب هەیە سکرابی هەیە بەڵێ سکرابی ئا ئەبێ ئەوروپی سکرابی هەیە ئەبێ سەیارە ئەبێ بێ سکرابی جا ئیمکان سەر سەر ئیمکانیەتی ساحێبی سەیارەکە ژەر بڵێن دەعامێکی ئەوا گەر بیلا شەریکە بێ لەوانەیە بە سێ وەرەقە دەستی کەوێ بەڵێ ئەما ئەیکڕێ بە 40 هەزار ئێمەش مەبلەغێکی کەمی لێ سەنین بۆی بۆیاخین یانی ئەونە ناکەوێ بە بڵێن بۆ کابرای سەیاق کەمترە کەوێ بە لەسەری یانی لە بەس سعرەکە کەمترە کەوێ لێ. کەمترە کەوێ بۆ ئەو باشترێک لەوانەیە ئیمکانیەتی نەبێت. تەبعەن ئەگەر بۆیاخێکی جوان و لە شوێنێکی مەزبووتا وەک ببێ. شەریکە دەرەچێت هیچ کێشەیەکی وەک نییە. شەریکە بەڵێ دەرەچێتەوە. مادەی پلاستیکی لێ نیسا لەبەر چاوی خۆو ئەو مادە پلاستیکەی لێیە ئینجا دوای ئەوە چەند دەقەیەک ئەوەستین و بۆیاخەکەین وەکو شەریکە دەرەچێت. باشە ئیسە ئێمە بەڕێزتان هاتنە ئەم شوێنە و حەرارەتی ئەم شوێنە دەرەجەی با بڵێین پلەی گەرمای بەرزە بەڵێ بەرزە. و بە شێوازێکی تایبەتی دیزاین کراوە و هەوا و شتە باتە دەرەوە ئەوانە بەڵێ. بۆچی لێرە ئەیکەن بۆ نموونە بۆ لە دەرەوە نایکەی قەیچێکا بۆ لە دوکانێکی تر نایکەی لە شوێنێکی یانی لە دەرەوەی شوێنێکی تر نایکەی ئەم شوێنە بۆچی لێرە ئەیکەن بۆیاخ؟ ئێمە بۆیە لە فڕنا بۆیاخین لەبەرئەوەی بۆیاخەمان بۆی کە پیسی تێ نەچێت ئەو زەلامەی کە ئیشەکەی بۆ کەین بۆی نیە ئیسفادە لە بۆیاخە بکات و هەم لە دەریشەوە ئەگەر بیکەین ڕەشەبا و تەپوتۆز دەچێت سەری بۆیاخەمان ناشرین دەرەچێت بەڵام لێرە بەفر بێ باران بێ سەرما بێ هیچ کێشەیەکە نییە بۆیاخەکە و شوێنێکی گەرم و خۆش و پاک و تەمیز و شتێکی وەک شەریکە دەرەچێت وەک زۆر شەریکە باشە دەرەچێتەوە. زۆر باشە ئێستا ئەم پارچە تازەیە کە پارچەی ڕەشی پێ ئەڵێن بەڵێ. بەڕێزت پێم وابێ بۆیاخەکەی وایە چ بەڵێ ڕەنگێکی بۆیاخەکە ئەمە سپی ڕەنگی سوور سپی یەکین سپیە بەس لە پێشا مادەی پلاستیکی لێین ئینجا دوای ئەوە ڕەنگی سپیەکە یەکین. باشە سپی هەر سپیە یان ئەڵێن لە بۆیاخی سەیارەیا سپی جیاوازی هەیە بەڵێ نازانم هەمی بەفری و ڕەقەمە بەڵێ هەمی بە کۆد ڕەقەم دیاری ئەکرێ چۆن بەڵێ ئەوانە جیا ئەکەنەوە لەسەر بۆیاخەکە نوسراوە یان خۆتان جیای ئەکەن؟ بەڵێ ئەمە هەر کولی سەیارەیەک کۆدی خۆی هەیە بەڵێ. لە شانەکەیا کە دەرگاکە ئەکەیتەوە ئانێ تکمەکەیا کۆدی خۆی هەیە ئەو کۆدەی لە کۆمپیوتەرێین ڕێک عەینەن ڕەقەم ئەو بۆیاخە ئەگرینەوە بە کۆمپیوتەر. زۆر باشە دەستت خۆش بێ سەرت ئێستا خۆش ئەگەر بێ. ئەمانەوێت ئەم پارچەیە بۆیاخەکەی بەڵێ. چی لێ ئەکەی لە پێشا چ. ئێستا ئەم پا دەعامیە ڕەشە جوان سڕیمانەتەوە ئانێ بە پەڕۆی بەنزین و جوان چەوریشتمان پێوە نێشتووە ئێستا مادەیەکی پلاستیکی لێین دوای ئەوە بۆیاخەکەی ئەکەین. ئەو مادەی پلاستیکیە بۆچی لێیە؟ ئەوە بۆ ئەوەی کە بۆیاخەکە هەڵنەیات سوێنە کابرا ئەچێ غەسلێکا و ئاوە بەقوەتی لێیات بۆی کە هەڵنەوەرێت ئەگە ئەو مادەی لێ نێیت دەعامیەکە بۆیاخەی لێ بێتەوە. ئا کەواتە زۆر جار تێبینی ئەوەمان کردووە پارچەیەکی چەمەلۆقە یان یان دامیەکە دامیەکە یان بەڵێ بۆنی هەڵیاوە. هەڵیاوە. ئەوە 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 ئەو بەس بۆیاخەی لێن و تەواو ها؟ بەڵێ بەس چەمەلەق ئەبێ ئەساس کرێت. ئەساس. ئەساس کرێ بەڵێ ئەم مادەی پلاستیکی لەبەرئەوەی باغەیە بەڵێ. ئەبێ ئەو مادەیە وەکو جەلاتین وایە. کاک سامان گیان ئێستا مادەی پلاستیکەی لێین. باشە فەرموو. یاڵا بسم اللە الرحمن الرحیم. ئەو مادەی پلاستیکەمان تەواو کرد ئیتر ئێستا بۆیاخەکەیەکەین کاک سامان جان ئەویش بۆیاخەیە لەسەر ڕەقەمی خۆی گرتومانەتەوانێ و ئێستا بۆیاخەی پێیەکەین ئێستا ئەمە ئەم ئەم جۆری ئۆتۆمبیلەکە نووسراوە بەڵێ. سێنترا و سێنترا، کۆدی بەڵێ. ڕەنگ QML ئەمەی بەڵێ. ترەوە ئەو ئەوە ڕەق- کۆدەیە کە ئەو خۆتان کۆدەیە لە- بەڵێ. بەپێی باشە ئەمەش ئەو مادەی مادەی پلاستیکەکە پلاستیکەمان لێیەوە و ئێستا بۆیاخەکەیەکەین باشە ئەم گیراوەتەوە تەواو گیرا حازرە حازرە بەڵێ مەزبوتە فەرموو ساحب فەرموو ئیشی خۆت کە ئێستا دەستەکەین بۆ بۆیاخە سپیەکە. ئەمە ئەبێ بە پانی بکرێ ئیتر دەرەجە بە دەرەجە جاری وایە شوێنی وایە بۆی درێژەکەین شوێنی وایە پانیەکەین وانە بە حەسبی شوێنەکە. ئەوەی ئەو شوێنانە بۆی بۆی درێژەکەین تۆزێ بۆی کە شوێنەکان سوچانە بیگرێتەوە. دەست خۆش بێ وەستا رێبوار سەر خۆش بێ. ببوورە لەبەرەوەی ئەو بۆیاخە لەو کاتەیە کات کرد بەڵێ تۆزێ بۆ هەناسەم ناڕەحەت بووم بۆیە دوورکەوتمەوە لێ دەست خۆش بێ ئیشێکی باشی کرد لەوانەیە ئەو خۆتان بە جەوەکە ڕاتم لەبەر چەند وا، ساڵێکە بە تاکید، ئیشێکی ئاکەن. ڕاست. ئیشێکی باش شەکەن چون ئەو دەمامکانە بەکارهێنن ڕاست. ئەم ئەم پارچەی ئەم ئۆتۆمبیلە کە لەبەردەستمان بوو یەکەم جار ئەو پلاستیکەکەتان لێدا مادەی بەڵێ مادەی پلاستیکەکە. پلاستیکی دوای ئەوە ئەو بۆیاخەت لێدا بە پێی کەم و زیادی شوێنەکان دەستە گۆڕی ئەوانە بەڵێ ئەوە وایە. فەرقەکات یانی بۆ چۆڕانەوەی بۆیاخەکە هەیە شوێنە هەیە زیاتر کەمەکات بەڵێ شوێنی وایە وا ئیجابەکە کە بڵێین درێژێکی دە بۆ قەراخان بیگرێ شوێنی باشە بە پانیەکەین بۆ شوێنە پانەکان و بۆ نەکان تر خۆی ئەمە یەک قات و دوو قات و لە هەنێ شتا هەیە لەمە بەڵێ. قاتێکی لێین وشکە بێت و قاتێ تری ئەمەی هەیە بەڵێ ئەم- ئەم بەڵێ بۆیاخە بەڵێ سەوە من سێ قاتم لێ سێ قاتت لێدا بەڵێ. ئەوە گەر من وایە ئەوەی سێ قاتێکیش تەواو نەبووە خارجۆن. سێ قات باشە ئیتر دوای ئەمە لێی ئەگەڕێن تا کەی ئیتر لە فڕنەکە ئەبێ دەرەجەی حەرارەتی ئەیەنێ تا 50 تا 50 بلە. دوای پەنجاکە نییە تر تۆماتی خۆی کوژێتەوانێ ئیتر ساوک شەریکە دەرەچێ ئەو کاتە ئاها یانی تا وشک نەبێتەوە تا ئەو حاڵەتەی بەسەرا نەبێت نابێ ببەسترێت نابێ بەی شێوێ دەرچێت تا کەی ئاساییە نەبەسرێت یان بۆ نمونە تا کەی ئاساییە لە لە ئۆتۆمبیل ببەسرێت دوای چەند خۆی لە دوای بۆیاخ قانونی بۆیاخ 24 سەعاتە 24 سەعات بەڵێ یعنی ئەم پارچەی دوای بۆ بەیانی توانی بەکاری بێنی بیبەستیەوە سبەینێ ئەم کاتانە توانی بەکاری بێنی دەست خۆش بێت ئەم پارچەیە بمانێ شتێکی ترمان مابێ بەڵام لە ئەو ئۆتۆمبیلەی ترە ئەو تەعدیلات و شێوازی ڕاستکردنەوە ئێستا شتان پیشانێن بەسەر چاو زۆر باش با بچین بۆیە دەست فەرموو خۆش بێت سەر خۆش بێ بەخێر بێ. کاک حاجی ئەم ئۆتۆمبیلەی کە ئێستا لە بەردەستی بەڕێزتاندایە ئەم بەشانەتان کردوتەوە حازرتان کردووە بۆ ئەوەی پێم وابێ ئیش لەم پارچەیە بەڵێ چەمەلەقە بەڵێ ئیش لەم چەمەلەقەیە ئەکەن ئەمە بە چی چاکی ئەکەن ئێستا ئەم چرچ و لۆچیەی کە تیایەتی ئەم چرچ و لۆچیە ئەلەوێ چرچێکی تری تیایە بەڵێ ئەوە بە چی چاکی ئەکەن؟ ئەمە بەتەمان ئێمە بە تەعدیل سارد چاکی ناڵین بۆیاخی تێکەوێ ئەمە کە لە هاتووە لە دوبەی لێوانێ لێوێ ناڵن داخڵ بێ ئیلا بێت تۆزێ دەستکاری بکەن ئەوان تر ئاوا بە سەقەتی دەستکاری ئەکەن تر ئێمەش لێرە تەعدیل ساردێکی جوان یەکەین و بێەوەی کە بۆیاخی هەڵسێت و بۆیاخی لێ بێتوانێ تەعدیل سارد چییە؟ تەعدیل سارد ئەوەیە کە بۆیاخی تێ ناکەوێت. یانی ئەم پارچەیە هەر ئێستا لەسەر خۆی ئەکەن و بۆیاخیشی تێ ناکەوێ وەک بەڵێ بۆیاخیشی تێ ناکەوێ. باشە ئەی جگە لە تەعدیل سارد چی تر هەیە؟ ئینجا بڵێن ئەو شوێنەش بۆ نمونە ئەم پارچە نە جگە لەم پارچە بڵێن شتی تر هەیە بۆ نمونە ئەگەر ئەمە. پارچەیەکی بێت چوزانم پێویست بە بۆیاخ کا کاتە بەڵێ ئەگەر بڵێن بازارەکەی چیە چی پێڵێن ئەزانین چۆنە ئێمە ئەو شوێنەی کە بڵێن پێویست کا بۆیاخ کرێ سوورکاریەکەین جەرنەتەرمان لایە کاربۆن بڵێن کە سافکاری گەرمیەکەین ئاوا چەوی لێ نییە سووریەکەین و دوای ئەوە مەعجوکاری و بۆیاخەکەین و ئەبین و بۆ فڕنەکە لێ بۆیاخەکەین پێویستی بە مەعجون و شت نییە ئەوانە نیە. نا ئەمە بەس لێرە تەعلی سارد یەکەین و بە تەعلی سارد دەرەچێ هیچ کێشەیەکی نابێت هەرچەند تۆزێ سەقەتیشیان کردووە لەوێ بەڵام ئەها هەموو ئینیشیان کردووە زیبکە زیبکەشیان کردووە تعدیل کراوە لەو پێشش جاوە زەحمەتە بۆ ئێمەش لەبەر هەمیسان ئێمە ئەو ئیشە سەقەتە بێ چاکە یەک کەڕەت بێ دەستکاری نەکرابێ زۆر خۆشترێکە بۆ ئێمە سان یەک کەڕەت بڵێ ئینسان کە دەعمەکە ئەکا و زەلامە ئێمە بەدەستی خۆمان چای کەین و خۆشترێک لەوەی کە زەلامیکە ئاوا سەقەتی کردبێت تۆ چای کەیتەوانێ. باشە کاک حاجی لە چ حاڵەتێکا ئەم چەمەلۆقە چاک نابێتەوە ئیسە وتێ پارچەی جۆرێکیان ئەمە جۆرێکیانە ساردی پێ ئەڵێن بەڵێ جۆرێکیان گەرمی پێ ئەڵێن چاکەکەنەوە جۆرێکیان گەرمی پێ ئەڵێن بەڵێ ئەی لە چ حاڵەتێکا هەیە ئەم چەمەلۆقە چاک نەکرێتەوە فڕێ لە حاڵەتی وایە کە چەمەلەکە بە کەڵک ناماوێت زۆر خوپا بێ زۆر وێران بێت ئەبێ ئەو چەمەلەکە بگۆڕین یانەوە تا بیلاس شەریکەی بوێنین بێ بۆیاخ یان تا ڕەشی بوێنین بۆیاخێکی دوانێ. یانی لە حالەتێکا کە بزانن ئەونە چرچ بووبێ کولفەی زیاتر تێچێت. بەڵێ کولفەی زیاتر تێچێت ئەیگۆڕین ئێمەش. دەستت خۆش بێ یاخوا. ئێستا فەرموو بەڕێزە ئیشی خۆت کە ئەم ئەدەوات شتانەی لەبەردەستایە ئەمە چییە ئەمە ئەمە جیاز ئەمە ئەمە جیازێکە ئەمە ئەمەیان ئەمە بە هەوایە ئەم جیازیان بڵێن دەرگایەک بۆ نموونە بەقەی تۆپێک ئەچێتە ناوانێ ئەمە بە زەهری هەوا ئەیەنێتە دەرەوانێ یان سەقفێک چاڵە بێت بەمەینتە دەرەوانێ یعنی وەک چۆن بڵێی ئیشی ساردە بۆ کامە شوێنێک بەڵێ ئەمە قوپابێ بەڵام چرچولۆچی تیانەوێ هەر قوپابێ ئەوە ئەوە ڕای کێشێ تۆ تایمی خۆی بەڵێ بۆ بۆنیت بۆ سەقف بۆ مانە بۆ دەرگا ئەمە بە هەوا ئیش دەکات ئەمە لە سندەی هەوامان هەیە ئەو هەوای کە بۆیاخی پێکەین لێ بەستین بە زەبری ئەو هەوایە یەتە دەروانێ. دەستت خۆش بێ یاخوا ئەمەش هەر لەگەڵ ئەوە یان ئەمە جیایە؟ ئەمەیان جیایە ئەم ئەمەیان ئەم جیازیان ئەمە پێویست ناکە بڵێن جاران ئێمە چوین چیمان کرد بڵێن بۆ نمونە شانێکی وەکو ئەو شانە ئەچوین لە دینەوە هەڵمانە تەقان بەڵێ هەڵمان تەقان تعدیلمانە کرد و ئێستا ئەوە پێویست ناکە دۆسە و ئەوانە هەبوو جیازە دەروانێ و دوایی مەعزوکاری و بۆیاخی خۆتی سەرکەوە لەوە کارئاسانییەکە. یانی ئەمە بۆ ئەو شوێنانەی کە شوێنی دۆسێ و شوێنی بەڵێ ئەو شوێنانەی کە حەساسە. حەساسە هەڵی تەقێنی و بیکەیتەوە. پێویست بۆ عەزێتە ناکات ئەمە کارئاسانی بۆ کات. ئەمە ئەمە ئیشەکەیەکە؟ بەڵێ ئەو ئیشەکە وەکو لەحیم ئەنووسێ پێوەی. نا کێشە نابێت. ئەوە سەمونەیە خۆی بڵین بەڵێ ئەبەسترێت و تونەکرێتوانێ هیچ کێشەیەکی نییە. شێوازی ئیشکردنەکەی وتت چۆنە کاک ئەمە حاجی؟ شێوازی ئیشکردنەکەی بڵێین بۆ نموونە ئەم چەمەلەکە چاڵ بووە. باشە. بڵێین دۆسێ یان بڵێین شان بووانە بە زۆری بەکاردێت. بۆی ناوە دەستی تێ ناکەوێت دەستی تێ بیکەیتەوە ناکەوێت ناڕەحەتە. دۆسیان ئا بە دەمێکمان هەیە دەمی سمارتی پێڵێن بۆ ئەوەی خێری سەر پلێتەکە سافێکەی جا بەم جیازە ئاوا وردە وردە دێنێتە دەرەوە وەک ئەنووسێ پێوەی لەحیمی ئەکات. دەست تر کارئاسانیە یانی. زۆر باشە ئێستا ئەم ئەم چەمەلۆقە بەڵێ ئەم بەشی light و تەگەر و ئەوانەتان بۆ کردوتەوە بەڕێز دەتەوێ ئیشی لە بەرەوەی چەمەلەکە ئیشی تیا بکەین بەڵێ باشە فەرموو ئیشی خۆتی تیا بکە بەسەر چاو بزانێکین لە ئاکاما ئینشاڵا بەسەر چاو جوانی لێ دەرەکەوێت جارێ لە پێشا بێ بە مجەیفەکە گەرمی کەین فەرموو با من ڕێی دەستت نەگرم تۆ ئیشی فەرموو فەرموو بەسەر چاوم ئەمە بێت جوان گەرم بێ و پلێتە بۆ ئەوەی نییە تعدیلەکە بە جوانی بکرێت ئەگەر گەرمی نەکەی کاک حاجی گەرمی نەکەی بەدڵی خۆت نابێ یعنی نابێ بیکەی بە بۆیاخ کە ئێمە ژەمانەیە بوون بۆیاخی تێ نەکەین. باشە بۆیاخەکەی هەڵە بڕسکێت یان. ئەو پلێتە نەرمەکات ئەو بۆیاخە نەرمەکە چۆن کە چەرماڵکاریمان تیا کرد تر بۆیاخەکە هەڵناسێت یعنی بۆیاخەکە وەکو چۆن ئێستا هان قرنجاوە لەو پێش دەستکاریان کردوە بە سەقەتی ئاوای لێ نایەت بە جوانی دەرەچێت. ئەو دەرمانە چییە ئی لەو پارچە پلەی ئەمە هینا ئەمە پۆڵیشی ڕەشی پێڵێن ئێستا ئەوە پۆڵیشی ڕەشی پێڵن ئێستا دەستەکەین بە چاکردنی. دوای ئەو دەرمانە ڕەشە شتێکی تری لێ دێ ئەویان ئەوە کرێمە بۆی ئەو. بۆم دەرکە بزانم چۆ ماوێتی و چۆی نەما نەیماوە. جامیسان گەرمیەکەینەوانێ لەبەرەوەی ئەم چەمەلەکەیان زۆر عەزێ داوە لەولا لە دوبەی لیان ناوە بە ناشارەزەی زۆر لیان ناوە شوێنەکەی زۆر عیبارە ئەمە مستحقی بۆیاخە بەس ئێمە بۆیاخی ناکەین محاولاکەین بە سارد بینەوانێ بۆی لە سعری دا نەبەزێ ئەگە بۆیاخ بێ لە سعری دا بەزێ سیارەکە. ئەبێت تا تەواو بێ بەردەوام ئەو دەرمانە بی لەو. ئارەوەڵا بۆی کرد بۆم دەرکەوێت شوێنەکان ها کوێ مێنێ چۆن سافە بێت ئارەوەڵا. ئەمە لەوێ عەزێتیان زۆر یاوە ها بۆیاخەشی قرنجاوە خۆی وایە بە شێوەیەکی جوان کە ئێمە ئێستا ئاوای کەن ئەوان لەوێ بیان کرد بەڵام ئەوان بە پەلە ئەیکەن بۆیە ئاوا ناشیرین دەستکاریان کردووە جا طبعا ئەم جاری وایە ئێمە ڕۆژێک بەس ئەو بەس تعلی سارد یەکەین ئەوە نییە بڵێ ئەمە بڵێن بە دقەیەک تەواو بێت و زوو تەواو بێت جاری وایە بە یەک ڕۆژی کامل اینجا پەڵێکی ئەو نەتەواوکەین تا سعی زیاتر تیا بکەی جوانتر دەرەچێت بەڵێ بە تاکید وایە چونکە لەبەرەوەی عەزێتیان ناوە زۆریان هیلاکردن کردووە دەستکاری کردووە وەک پێم وتی یەکەم کەڕەت خۆت ئیشەکە بکەی خۆشترێکە لەوەی کە دەستکاریان کرابێ یەی کە دەستکاری کرێ تۆزێ بە ناشرینی دەستکاری کرابێ هەمیان کردووە بەس زیبکە بەس ئیشەڵا ئێمە محاولاکەین ئەوەی ئەوان چاکەینەوانێ جا کرێمی لێین بزانین چۆ ماوێتی و چۆی نەیماوە وردە وردە ها خەریکە جوانە بێت دواییش ئەوانەی کە قرنجاوە لەوە پێش دەستکاریان کردووە بە غەڵەت قەڵەمکاریەکەکەین و تەواو ئەگەر ئەوە یەکەم کەڕەت خۆم بمکردا نەمێژ یەک شتی لێ بێتەوە یەک قەترە بۆیاخی لێ بێتەوانێ جام سەنتۆزێکە گەرمیەکەینوانێ تر هەر چەرماڵە و دەوری خۆی هەیە قەوسە هەیە باریکە تر هەر شوێنە و ئینی خۆی هەیە ئەم چەرماڵانە بە شوێنی خۆی بەکارێن پێویستی شوێنەکە وا ئیجابەکات هەر چەرماڵە و بۆ شوێنێک بەکاری بێنیت. ئیتر هەر دەستگا و دەوری خۆیەوە شوێنی خۆی هەیە بۆ شوێنەکان. تۆزەی کەم لوتە گەرمەکەین لەبەرەی قرنجانیانە زۆریان قرنجانەوە زۆریان عەزێت داوەم چەمەلەغە ئەو گەرمکردنە نایەڵێ بۆیاخی هەڵسێت. سا بزانین چۆن تۆزە کرێمی لێین بزانین جوان دەرەچێت فەرقی زۆر کردووە لە چاو ئەو ساکاوە ناشیرینیان کردبوو عیباریان کردبوو خەریکە وردە وردە جوانە بەس هێشتا هەر ماوێتی یەک قاتیکە سافکاریەکەین ئیتر تەواو. تقریبا جوان بووە زۆری فەرق کرد تۆزە وردەکاری تایە لەگەڵ ئەو سایە زۆری فەرق کرد. دەست خۆش وەستا ڕێبوار. ئەوانە زۆر زۆر وایە ئەم دەمار و شتانە دێت هەمووی خۆی مەزبوط بۆ چی بەس ئەمانەی ئەوانە ئەوە لەو پێش وایان دەکرد بەڵێ ئەوە لەو پێش یەکەن ئێستا بۆ حاڵەتی ئەوها بێت چی بکەن ئەمە پێم وتی ئەوەی کە دەستکاری کردبوو ئەو چەمەلەکە لە دوبەی کە بۆی کە داخڵ بێت هەر بەڕێ تعدیل چی دەستکاری نەکردبێ هەر خۆیان چاک وینێکیان کردبێتەوە کاک سامە هەر بەزۆنی بێتە ئەم دیوە داخڵ بێت چونکە بە قوپاوی نایاڵن داخڵ بێت بەڵێ بەڵێ یعنی وەک شتێک قرنجانویانە بۆ یاخی ئێستا ئەمە سافمان کردووە دوای شتێک پێیان کێشاوە هەتا ڕێک بێتەوە بە زۆنی بێتە بەڵێ حساب هەرێمی کوردستان بەڵێ بە تاکید وایە حسابیان بۆ نەکردو سارەکە عیبارە بێ عیبار نابێ چی لێ چی لێ نایە. ئێستا ئێمە ئەوان دوای قەڵەمکاری و کارتکاریەکەین. ئێستا دیارە بەس ئەم ئەم قەڵەمکاریانە چۆن ئەکەن یعنی ئەمیش هەر دیسانەوە بەپێی کۆدی با بڵێین بەپێی ئەو کۆدەی کە لەسەر ئۆتۆمبێلەکەیە. بەڵێ کۆدەکەی تا لە شانەکایە بەپێی ئەوە بۆیاخەی بۆ گرینەوانێ. دوایی سەیری ئەو کۆدانەش ئەکەین بزانین چۆنە دیاری کردنەکەی. بەڵێ شان بەسەر چاو ئینجا دوای ئەوە نییە هەموو سارە کۆدی خۆی هەیە و لە شانەکەیەتی. باشە. ئینجا دوای ئەم قەڵەمکاریانە بڵێین ئەمە کە تەعدیلی تەواو بوو تۆزە مەعجونی لێیت دوای مەعجونەکە لێکەیتەوانێ بە کارت تۆزێکیتەوە ساوکو ئەوە دەرەچێتەوانێ تۆزە پێوەی هەر دیارە بێت چونکە میتالیک بۆ قەڵەمکاری دیارە بێت سەر خۆش بە جوانی دیارە کە جوان جوان چاک بووەتەوە هیچ ئاسەوارێکی ئەو چرچ و لۆچیوینەی پێوە دیار نییە بەس تەنها ئەو ئەگە ئەوان نەبێ بەڵێ ئەی ئەو بەشە چی لێ ئەکەیت ئەوەش ئێستا چینە سەر و مەرحەلەیەش ئەوە زۆر بە وازحی دیارە کە چەمی و ئەڵێی درگاکە کراوەتەوە و بەڵێ دەرگاکە لێی یاوە لێی داوە بەڵێ وایە ئێستا ئەویش بەس چاکێکن لە بەرچاوی خۆت ئیشەڵ. ئەویش بە شفرەی دەمار گەرمەکەین و بە شفرەی دەمار ئێنە دەرەوە دەمارەکەی دواییش تەعلی سارد دەکەین بەس دەبێت لە پێشا ئەویش ئاینەن حاڵەت گەرمیکەین. ئەبێ لە پێشا گەرم بکرێت جوان جوان بە تەواوەتی گەرم بێ بۆی بۆیاخی هەڵنەسێ بۆیاخی لێ نەبێتوانێ. شوێنەکەشی زۆر ناڕەحەتە شوێنەکەی حەق وایە چەمەلەقی بۆ بکرێتەوانێ بەس ئێمە چەمەلەقمان بۆ نەکردێتەوە. تەبعەن چەمەلەقەکە بیکەیتەوانێ خۆشتر ئیشی تێکەوێت و دەستی تێکەوێت بۆ ڕاستکردنەوەی بەڵام ئێمە چەمەلەقەکەمان نەکردووە لەسەر خۆی بۆی چاکین. شوێنەکەی تۆزێ ناڕەحەتە خۆی بێت چەمەلەکەی بۆ بکەیتەوە بەس من چەمەلەکەم بۆ نەکردێتەوە. بە زەبری ئەم گەرمییە ئێمە ژێرینە دەرەوە. وەستا ڕێبوار وا تۆز لە کاتێک گرم و دیسان لە خزمەتم وردە وردە وەک خۆت وتت دیارە با سارد نەبێتەوە ئیشی تیا بکە ئەمە عەزێتی زۆر بووە ئەمە عەزێتی زۆر بوو دیاریشە وەک خۆت وتت لە عەرزا لەوە چێ ئاسان بەس ئێمە ئیشەڵا هەر چاکیەکەی محاولەی بۆ بکەین ئیشەڵا وردە وردە چاکیەکەین شوێنەکەی تۆ هەرچەند ئەمە ئیشی نیو سەعات و دە دەقە و ئەوانە نییە ئەوە نییە ئەمە کاتیەوێ بەڵێ هەم لەبەر کاتی بەرنامەکە بەڵێ وایە هەم لەبەر ئیشەکەی بەڕێزیشتان خزمەتان دەستان ساغ بێت ئەمە دیارە ئیشی زیاتر لە هەیانە هەندێک جار ئەگەر وردەکاری تیا بکەی لەوانەیە ئەم چەمەلۆقە ئەگەر بەش ئەبێ بیکەینوانێ لەوانەیە چەند سەعاتێکی بوێت وایە بەخوا تا ئێوارێ بێت یعنی ڕۆژێکی کاملی بێت ئەوە لەبەر دڵیەوە ئێستا کە ئەویشی کردوومە یعنی ئەبوایە زۆر بە وردی بەس لەبەر خاتریەوە بە سەریعی کردوومانە و شتێکی جوانیش خۆی ئەبێ بۆی شتەکان ڕوون بێت لەبەر چاوی بینەرانی ئەزیزا کە ئەم ئیشانە چۆن ئیشی سارد بە پەلە ناکرێت چییە شێوازی گەرم چییە و شێوازی بۆیاخ چییە و بتوانین لەو ماوە کورتەی کە هەمانە زۆرترین زانیاری بە ئێوەی ئەزیز و خۆشەویست بگەینین ئەمە دیارەوە چرچێکی وازح بوو ئەم بەشەی جوان قوفا بوو و بێ ئەوەی دای بگرێتە عەرز وەستا هەر لەسەر خۆی ئیشی تیا ویستی خوا بە جوانی دێتەوە تایم مەرحەلەی کەمی ماوە تر ئیشە قورسەکەی ڕۆی تاوە بەس سافکردنی ماوە ئەوە فارسی بۆیاخ ترسا کاک سابان توانی سێریکەی شتێکی جوان دەرچوو بەس تۆزە سافکاری وردەکاری باوە و تەواو. ئەوە تۆزێ جارجار لێ دوور ئەکەوم و لەبەرەوەی ئیشەکە بە جوانی بینەرانی ئەزیز لە خزمەتم و هەم ڕێی دەستی تۆش نەگرم لە خزمەتم وایە بەردەوامە بێ بجوڵیت بە لە خزمەت ئارۆڵا دیوا ئیشی تیا بکەی لە خزمەتم کاک سامان دەستەکانت خۆشە سەر خۆش تۆزە هاتۆتەوە تایم تۆزە وردەکاری ماوە وردەکاری ماوە وردەکاریی بەسیتی ماوە تەواو تر ئیشی قورسی نەما تەواو پێویست بە داگرتنیش ناکە باشە وەستا زۆر جار هەنێ ئۆتۆمبیلە بینی ئەم ئەم بۆنی دەی یان بەشێکی کاڵ ئەبێتەوە بەڵێ ئەوانە هۆکاری چین هەر هۆکاری بەڵێ ئێستا ئەوە بڵێن بۆ نمونە زۆر سیارەمان بینیوە بۆنیت و سەقف و سنوقی کاڵ بۆتەوانێ ئەوە مادەی جەلاتینەکەی کە ئەڕوات ئیتر بۆیاخەی مێنێ تر دێزە بێت بۆیاخەی تەنکە خۆی لە شەریکە بڵین بەعزە سیارەیەک بۆیاخی تەنکە تدکە ئەو ساکە و بۆیاخی ڕۆی تۆ مەجبوری بێ بۆیاخێکی توانێ مادەی جەلاتینەکەی بڕوات هەیان کەش و هەوا و لەبەر خۆرا وەستان وەڵێن گوایە سەرمای زۆر و گەرمای زۆروانە پەیوەندی هەیە بۆ شتانەوە وەڵا ئیسا بۆ نمونە زین چۆن بۆیاخی خۆمان ئەڵیان بۆیاخ شەریکە نا بۆیاخی خۆمان بۆیاخی خۆمان ئەروەڵا پێویستی بە شوێنەکەش دەورە بینێ شوێنی وا هەیە بڵێن کابرا لە ساردیە کات شوێنەکە ساردە بۆیاخە هەفتەیە بڕ ناکە مانگێ بڕ ناکە سەرێکی هەمووی هەڵەیە تەقێت بە کەڵک نا بەڵام تۆ لە شوێنێکی فڕن و ئیشێکی مەزبوط بیکە هیچی لێ نایەت ئەوەی ئەو شوێنەکە وتێ ئەوەی فڕنەکە فڕنەکە ئەوە زەمانە هیچ کێشەیەکی نییە زەمانە دەست خۆش بێ سەر خۆش ئێستا تۆزێک تۆزێ بەڵێ وردەکاری ما و ئیتر تەواو داکردنی چەمەلەقیشی پێویست ناکات ئەوسا بەس ئەو تۆزە قەڵەمکاریە کرێت و تەواو باشە ئەی هەنێ شوێن هەیە بۆ نمونە وەک ئەم ئەم شانانە بەڵێ ئەمە ناڕەحەترە لێرە لەوە چێ لە ناوەوە دەستی تێ نەکەوێت ئەمانە چۆن ئیشی تیاکەن ئیستا ئەمە سێ دەماری تایە لێرە ئەمە دەمارێک ئەمە دوان ناوە سیان یان بۆ نمونە ئەم شوێنانە بەڵێ ئەمانە چۆن ئیشی تیا ئەکەن ناڕەحەت نییە بۆ ئیشی ئێوەیان بەڵێ تەبان شان لەگەڵ دۆسە دایمە ناڕەحەتە ئیسا بڵێن ئەم شانە کە دەعمە کرێ بڵێن چاڵێکی ئەو نەی تێکەوێت ئێمە ئەمە قوپێ ئەمانەیە بڵین بەسار بینەوانێ بۆیاخی تێ نەکەوێت بۆی سارەکە عیبار نەبێت سا بڵێن منوە سارەیەک 2010 بێت 2015 بێ بۆی بۆیاخی تێ نەکەوێت بەسەر بینتەوە ئەبێ چی بکەین ئێمە سەقفەکەی لێ بکەینەوە دیناوانێ شانەکەی لێ بکەینەوانە لە دنیا ئەو پلێتانە چیتیا بیبڕین هەمیە بڕین ئەوسا ئەیخەینە سەر بەس ئەم پلێتە مێنێتەوە ئەم تەبەقە پلێتەی دەرەوە بێنێتەوانێ کە ئەو پلێتەی دەرەوە مایە ئەوسا بە مجەیفە جوان گەرمیەکەین و دیسانەوە بە شێوازی بە شێواز چەمەلەکە عینە شت تەعدیلەکەینەوە بەس زەحمەتی زیاترێکە ئەوە زەحمەتی زیاترە ئەمە زۆر زۆر بێت تەتینمان دایگرین عەرز لە عەرزا بە جوانی چاکەکەین و ئەیبەستینەوانێ چۆن ئەوە دەرناگیرێتە عەرز ئەوە عەزێتی زیاترێکە. ئەی لە چ حاڵەتێکا نازانم ئەڵێن بڕینەوە هەیە پارچەیەکی بڕنەوە و پارچەیە تری بەڵێ وایە شتی وا هەیە؟ سا بۆ نموونە دوو لەم سیارەیە بڵێن ئەم سیارەیە کە بکرێت سەر سەقف ببڕێتەوە ئێستا سیارەم لای ئەوەتا ئەوم چاک کردووەتەوانێ وەرگەڕابوو بەڵێ ئەوە بەڵێ ئەوە وەرگەڕابوو شان بڵێن ئەلێرەوانێ نییە ئەم قەباغە هەیە بەس قەباغی بۆ گۆڕی یان سەقف پێویست کە بەس کڵاوە کڵاوی بۆ گۆڕی ئەمانە ئەی بڕنەوە و پارچەی تری بۆ ئەی بڕینەوانێ پارچەی ڕەش هەیە وەکو چۆن دەعمە ڕەشەکەمان بۆ یاخر ئەو جێدەگی ڕەشی هەیە پارچەی ڕەشی هەیە بڵین سارە هەموو شوێنێکی بڵین سەقفی هەیە شانی هەیە دۆسەی هەیە هیتر هەموو شوێنەکانی هەیە تر چۆنت پێویست بێت ئەی بڕیتەوە دایانیتەوە لە حیمەکەیتەوە دوای بۆیاخەکەیت دەستت خۆش بێ باشە چۆن ئەزانی ئۆتۆمبیلێک بڕاوەیە بە چ حاڵەتێکا پێی ئەزانیت ئایا شتێک هەیە فەحسێک هەیە؟ بەڵێ ئەو ساری کە بتەوێت بزانی سا بۆ نمونە پارچەیەکی بڕاوە یان ئەڵێن شانسی بڕاوەیە نازانم بەڵێ شتانە هەیە لە بەڵێ ڕاستە ئێمە پێ زانین لەبەر چی سا بڵێن پیاوێکی وەکو تۆ سیارە کڕێ لە مەعرەزە ئەیەنێ بۆ لای من یان بۆ لای زەرە سنعەتکاری کە ئەڵێ فەحسم بۆ بکە ئێمەش ئەم شانانە لیەکەینەوانێ ئەمانە بەڵێ ئەم ئەمانە سیفانە ئەم سیفانە لیەکەینەوانێ ئەم پۆینانە شەریکەیە ئەم ئەم پۆینانە شەریکەیە بەڵێ ئینجا لێرەوانێ هەمووی دیاریە کە ئەو سیارەیە لە حیمی تایە ئەمانە هەڵوەشێنین ئایا بڕاوەتە یان بڕانەوەتەوە ئێستا ئەمە سەیریکە هیچ کێشەیەکی نییە هەموو یەک قیاسە هیچ کێشەیەکی نییە و سارێکی تازە و جیدە بەس چییە سارە سفرە بەڵام ئەمەی بۆ بووە ئیتر دەعمی کرد تووشی حادیسە بوو. باشە واتە بێرەیە ئەتوانی بڕیار بەی بەوەی کە ئەم ئۆتۆمبیلە بڕاوەیە یان بەڵێ بڕاوە نییە؟ بڕیارەی بەمە بۆ چونکە بێ دەرەکەوێ ئەزموونی ئیشکردنت. بەڵێ ئێستا لەوانەیە ئێستا تۆ نەزانی ئێستا ئەو سارە ئیشم تیا کردووە شوێنم بڕیوەتەوانێ تۆ نازانی کوێ ئێستا پیشانی شتێم کە لە کوێوە بۆ کوێوە بڕیومەتەوانێ. دوایە سەیری ئەوەش دەکەین زۆر بەسەر باشە چاو. یانی هەر بڕیوتەتەوە و بڕیومەتەوە و دوایی پارچەشی چاکت نەبوو کردەوە بۆیاخت کردووەتەوە. چاکم کردەوە بۆیاخم کردەوە لە عەرزا چاکم کردەوە پارچەشی نەبوو بڵێم وەکو ئەمانە. ئی ڕەشی بۆ بێنم بیخەمە سەریشی. خۆت پارچەت بۆ دروست خۆم کردووە. هەر ئەوەی خۆیم چاک کردووە لە عەرزا و بەستوومەتەوانە. بڕیوتەتەوە چاک بەڵێ کردووەتەوە و دامناوەتەوە. بەستوومەتەوانە. دەستت خۆش بێت. سەرت خۆش بێت. باشە حاڵەتێکی تر هەیە بۆ ئەم ئۆتۆمبێلانە جگە لە حاڵەتی سۆنەر. بەڵێ. لەلای خۆتان ئێوە فەحسی پێ ئەکەن پێم وابێ ئەم قەڵەمەیە. بەڵێ ئەو قەڵەمەیە من فەحسی ئەمە بۆیاخی پێ دەقیقە؟ بەڵێ مەزبووتە. باشە چۆن بەس فەحسی پێ ئەکەی؟ ئیستا مەگەر بمەوێ من فەحسی ئەم ئۆتۆمبێلەی پێ بکەم بۆ بزانم ئێرە نموونە بۆیاخە یان ئێرە بۆیاخە چۆنی پێ ئەکەی؟ بۆ نموونە هەموو پێشەکی ئەبێ سەیارەکە و پاک و تەمیز بێت نابێ قوڕ و پیسی پێوە بێ ئەبێ شۆرا بێ ئەبێ شۆرا بێ بڵێن باشە. لەسەر سەقفەکە نییە بەڵێ. لەسەر لەسەر سەقفەکە ئێنین ڕایەکێشین هەتا ئەو خەتە سەوزە ها سەری چۆن پیشانی ئەو قیاسە بەڵێ ئەگەر برادەران بە ئەم ئا بەشە بێننە پێشەوە ئەو سەوزە پیشانیات ئەمە ئێستا لێرەیە جێگیر بوو بەڵێ ئەمەش سەوز دوو خانەی سەوزە دوو خانەی زەردە سێ خانەی لە سوورە کوێ بێت لە کوێ بۆ نمونە ئیستا ئەمە لە سەوزەکە لە وەستاوە سەوزەکایە بەڵێ باشە ئەمەم شێوازە وایە ئا ئەو لە کوێ بڵێن بۆ نمونەین بۆ تەبێ ئەمەش لەو قیاسەیە بێت لەو سەوزەیە بێت ئەگەر باشە ئەوەی کە ئاوا کورتی هێنا ئەوە مەعجون و بۆیاخە لە باشە خوار ئەمە گریمان سەوزەکان ئەیدەی لە شوێنێک ئەوها دێت بەڵێ لە سوورەکە بێ ئەوە بەڵێ یعنی چی ئەو سوورە؟ ئەو سوورە مەعنا مەعجونی تیایە ئێستا وەرە بیە لەو سەیارەیە ڕای ناکێشێت حەقی خۆی و نایەتێ بەڵێ بۆیاخی تیایە مەعجونی تیایە زێ واتە کە ئاوا ڕای ئەکێشیتەوە بەڵێ ئێستا ئەمە لە سوورەکە یاوە لە سەوزەکە یاوەسا باشە بەڵێ ئەگەر لە سوورا بوو جاری مەعجونی وایە هەیە زیاش ڕایەکێشێ هەیانە چەمەلەغی ڕەش بۆ چۆنم بۆ باس کردی سا بەڵێ بۆ نا بۆ نمونە ئەم چەمەلەغە بڵێن تعدیل ناکرێ بەڵێ ڕەشێ خێنە سەر یەکسەر ئێمە چی ئەکەین کە بۆیاخی ناکەین بەڵێ ئەو قەڵەمە جاری وایە زیاد ڕاکێشێت پێت ئەڵێ کە ئەمە ئین بووە ئەمە ڕەش بوو بۆیاخ ڕەش بوو کراوە بۆیاخ کراوە چونکە واتە ئەساسی لێ نان لە ژێرەوە شتی لێ نان ئەمە ئەگەر زیایەنێت خۆت بەکاری بێنی بزانە بەڵێ ئەها ئێستا ئەو تەواو قیاسی خۆیەتی ئەوە تەواو ئێستا ئاستی خۆیەتی ئەمە بەڵێ سەوزە ئەگەر لە سەوزەکە کەمتر بێ ئەوەی خۆی نییە ئەوە باشە مەعنا ئەگەر شین بۆیاخە بوو مەعنا شی ئەوە پارچە ڕەشە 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 پارچە ڕەشە بۆیاخ کراوە بەڵێ کەمتریش بێت هەر سەوز عەینەشە بوو ڕەش okay یە پیشانەیە لە سەوزەکە بێ okay یە بەڵێ لە زەردا بێ چی مەعجونە ئیتر مەعجون و شت دەرەکەوێت لە لەوانەیە مەعجونەکەی کەمتر بێ بەڵام لە کەمتر سوورەکە مەعجینی بەڵێ زۆرە وایە بە ئێستا بڵێن دایمە کە سەقفت کرد بە نیشان ئەو چەمەلە شتەش ئەبێ ئەو قیاسە بێ بەس ئێمە بە زۆربی این ناخەینە سەرەوە تەرکیز ناخەینە سەرەوە بەڵێ ئەوە بەس بۆ مەعجون بەکارێنین ئێمە بە زۆری بە چاو سەیر دەکەین ئەبێ تەرکیزی چاو هەبێت سا بۆ نمونە باشە ئەم چۆن بە چاو ئەزانی ئیسە من تا ئێوارە سەیری ئەو سەیارەی سەر ئۆتۆمبێلە ڕەشەی دواوە کەوت بڕیومەوە تەوە بەو شێوازە ئەوە لێکردەوە وەرگەڕاوە یعنی ئێمە ئەگەر ئەوە وەریش وەرگەڕا گەڕاوە ئەوە وەرگەڕاوە ئێستا باوەڕ سەیری کە ئەکەین هیچ شینێکی پێوە دیار نییە هیچی دوای پێوە دیار نییە ئەرەوەڵا ئەوە وەرگەڕاوە هەتا داشبوڵی هاتبوو سەقفی تا نیوەی لوول بوو پێشی چەپگێڕ بوو. چۆن بە چاو ئەزانیت؟ چۆن بە چاو ئەزانی ئەمە. ئیتر ئەمە ئیشی خۆمانە ئێستا بڵێن بۆ بۆیاخی شەریکە ئاوا سەیرەکەی چی ئەکات؟ گرنجین بریقە ئا بڵێن بریقە و زبریەکی خۆی هەیە بۆ ئەو بۆیاخەی کە ئەکرێت لە فڕنەکەیا جاری وایە ئێستا بۆیاخ کراوە بڵێن بۆ نمونە لە ئەمریکا یان لە دوبەی یان لە شوێنیکە جاری وایە وەکو شەریکە کراوە جاریشە زۆر ناشرینە بەس تۆ چی بێ بە تەرکیزی چاو بیدۆزیتەوە بزانین کە تەرکیز بخەیتە سەری کە بۆیاخە جاری وایە دوودڵی شەبی ئەڵێ بۆیاخە بۆیاخ نییە بەڵام ئەبێ خۆیەک لای کەیتەوە لەبەرەوەی کابرایە پارێکی زۆرەیە بۆ سیارەیە لەسەر قسەی تۆ کڕێت. قەت بووە حاڵەتی وا بێتە لای بەڕێزتان بۆ نموونە لەسەر ئەوە پەشیمان بێتەوە کە شکور کڕیبێتی هاتبێتە لای ئێوە ئێوە پێتان وتبێ کاکە ئەو پارچەی بۆیاخە و بۆیاخە و سپاس بۆ خوای گەورە تا ئێستا شتی وا ڕووی نەیاوە. سپاس بۆ خوا واتە ئەوەی کە دیاریتان پێشبینیتان کردووە ڕاست دەرچووە. ئارەوە لە خوای گەورە بەزیا بێ. لەشتان سپاس بۆ ساغ بێ خوای یاخوا. گەورە. پێم خۆشە ئەو ئۆتۆمبیلەی دواوەش کە وتت چەند پارچەیەکمان بڕیوە. بەڵێ. ئێستا ئێستا ئەوەش دامان ناوەتەوە ئێستا مەزبوتە یانی بەڵێ کامل ئێستا ئەوە کۆمە نییە بڵێین ئێستا ماویەتی. نا ئەمە ئەو ئێستا تەواو. ئیشی وردەکاری تا وردەکاری سافکاری ماوە. واز ماوە لەمە دێنی بەس ئەتر ئەمە سەیری ئیشی ئەوە. قورسی نەما یانی چەمەلە داگرتن و ئیشی نەما لەوێ کە سەقەتیان کردبوومانە ئیتر زەحمە ها سەیری کە بۆ نموونە سەیری ئێستا ئێرەکە ئەمە دیارە ئەمەش ئا پارچەیەکی ترە کە ئەوە گرنج گرنج لەوێ بوو. سەقەتیان کردووە ئەبێ ئێمنیش ئەوکۆ سافکاری کەم و چاکی کەم وانە. واتە ئۆتۆمبیلانی کە دێتە ئەم دیوەوە لە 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 سنوور هەمووی ئەبێ یانی دەستکارییەکی سەقەتی ئەکەن و ئینجا یەتە ئەم دیوانە. بەس ئەونەی ڕێک بەس بێتەوە بەس ئیتر ڕێک بێتەوانێ ژین داخڵ نابێت. داخڵ نابێت. ئێستا بە دەعمی بهاتایەتە ژێر دەستمانەوانێ زۆر خۆشتر بوو. باشە ئەو ئەم بەشانەی ئەمە با بڵێین ئاسنە یان تەنەکەیە چوزانم هەر بەڵێ شتێک هەیە هەیە مادەیەک فافۆنە. ئەو مادەی کە لێی دروست فافۆن چۆن ئەزانی؟ هەیە هەیە بۆ هیچی فافۆن بەعزە سەیارەیەک هەیە چۆن نییە ئەزانی بۆیاخە واتە بە فافۆن سۆنەر دەرئەکەوێت یان بە چاو بە چاو ئەویش هەر بە چاو ئای چۆن ئەبێت چاو و تەرکیز سەر من ئەمە ئیشی خۆمە سەیری کەم ئەزانم کوێی بۆیاخە و کوێی بۆیاخ نییە تۆ لەوانەیە نەزانی سەر لەوانەیە بۆ نموونە ئەم سەیارەیە با مۆدیل بەرزیش بێت لەوانەیە لە شوێنێکا پەڵەیەکیان کردبێ تۆ جارا ئەو قەڵەمەش نایبینی ئەبێت تۆ تەرکیزی چاو هەبێت چاوەکە بە زۆری لامی باشترەکە.